لسایی ئەم کابینە پۆلیسی و هەڵگری هەرێمدا ئازادی ڕادەبرین بە ڕێژەیەکی ترسناک بەرتەسک بووەتەوە. بە جۆرێک نزیکەی 50 ڕۆژنامەنووس و چالاکوانی مەدەنی لە هەولێر و دووەک زیندانی کراون کە بە پێچەوانەی یاسا مامەڵەیان لەگەڵ دەکرێت و ڕێگە نادرێت پارێزەر و کەسوکارەکانیان بیان بینن. خوێنم بە پیاسە نابێت نەر کەس هەژبوونی بەسەر دادوەر دادوەر و دەسەڵاتی دادوەریەوە و دادگاوە هەبێت بە پێی ویاسا و بە پێی ئەوش ویژدانێکی خۆیان کاریان کردووە ئیش بکەن. بەڵام بۆی کە بڵین چەندێک دەستێوەردان هەیە لە ڕاستیا پێویستی بە داتا و وردەکاریەک هەیە و گرفتەکە زیان لەمە نییە کە دادگاکان با بڵین چەند بە وردی یا بە ئەکادمی کارەکان چونکە ئەوە گەر بە ئەکادمی دادوەری کار ناکە تەمیزەکرێتەوە کەیسەکەی. بەس ئەوەیە چەندێک گرنگی بە دادوەرە لەلایەن سوڵتەی تەنفیزیەوە، چەندێک سوڵتەی تەنفیزی خاضع دەسەڵاتی جێبەجێکردن، خاضع ملکەچە بۆ دەسەڵاتی دادوەری، ئەمە گرنگە. کەسەکە ئالێرایە، باسەکە لێرایە. پرسی ئازادی ڕادەبرین بوو بە ناونیشانی پانێلێک لە زانکۆی هەڵەبجە و مامۆستایانی زانکۆ ژاماژە بۆ دەکەن ئازادی ڕادەبرین تەواو کە بکراوە و پێویستە بە هەمووانەوە ژینگەیەکی فراوان و لە سنووری جوگرافیە هەرێمی کوردستان کار بۆ باشترکردنی کاری ڕۆژنامەنووسی و دەربڕینی ڕای ئازاد بکرێت. بەداخەوە ئێمە لە شوێنەکان لە چوارچێوەیەکی جوگرافیان کە دابەشبوونێکی سیاسیمان بەسەرەوە زاڵە، بەداخەوە کە ئێمە لە هەندێک بارودۆخدا کە دەکەوینە ژێر هەژمونی بیر و ڕاسیاسیەکانەوە، ئەمەش ڕەنگدانەوەی بێت لەسەر کاری ڕاگەن و کاری ڕۆژنامەگەری لە ناوچێکەوە بۆ ناوچەیە چکە کە ئومێدمانەوەی ئێمە ئامانجی کارەکەمان ئەوەیە کە بەدوای چارەسەرێکی ڕیشە یا بگەڕێن بۆی بتوان بە هاوکاری هەموو لایەنەکان چ لایەنە دام و دەستگاکانی قەزا و دادوەرەکان لە سەندیکای ڕۆژنامەنووسان ناوەندە ئەکادمیەکان ڕێگایەک بدۆزینەوە بۆی فەراهەمترین کە با بڵێن زیاتر فەراهەمی ئازادی ڕادەبرینکردن بەبێ جیاوازی لە نێوان ڕەنگەکانە لەبێ جیاوازی لە نێوان بیرۆڕاکانە تاکو هەموو لایەک بە یەکەوە بۆ خزمەتێکی گشتی بۆ بەرژەوەندێکی گشتی کار بکەین. دەسەڵات لە کێشمەکایەکە زۆر لە سوودی ڕۆژنامە نووسانانیە و ئێمە ئەبێ هەوڵی زیاتر بین کە ئەو بەرفراوان کەین ئەو دەسەڵاتێکەوە دەسەڵاتی میدیازیەکە. گرنگی ئێمە لەوایە کە ئیشەکە لەو بکەین کە وەک میدیا خاوەنی دەسەڵات بێ. ئەمە کێشەی ئێمەیە کە میدیا تا ئێستا نەبووە خاوەنی دەسەڵات و هێزی هەبێ لە ناو خەڵکە. لە سەرەتای پێگێنانی کابینەی نوێمدا ئەرز و چالاکوانان و ڕۆژنامە نووسان هۆشداریاندا لە مەترسی دروستکردنی حکوومەتێکی پۆلیسی، سەرنجامیش مەترسی چاودێران دروست دەرچوو. بە جۆرێک پەرلەمانتار سۆران عومەر لەسەر ئاشکراکردنی گەندەڵی پارێزبەندی یاسایی لەسەر هەڵگیرە، هەروەها شاڵاوێکی بەرفراوانی دەستگیرکردنی چالاکوانان بە ئامانجی سەرکوتی خۆپیشاندان و ناڕەزایەتی دەستی پێکرد کە تاکو ئێستا نزیکەی 50 چالاکوان و ڕۆژنامەنووس لە زینداندا توندکراون و دیاریش نییە کەی و چۆن و بە چ مەرجێک ئازادیان دەکەن. سامان فەتاح کەناڵی ئاسمانی پەیام هەڵەبجە.